بێخەم بە لە کاتی مردنت بێخەم بە و بایەخ بە لاشەت مەدە چونکە مسلمانان بە وەرکە هەڵدەسن بۆ شاکەکانت لا دەبن دەچۆرنەوە کەفنت دەکەن لە ماڵەکەت دەرد دەکەن بەرەو قەبرەکەت دەتبن خەڵکێکی زۆر شوێنی جەنازەکەت دەکەون بەڵکو زۆربیان بۆ ئەوەی دفنت بکەن واز لە ئیشوکاری خۆیان دێنن هەروەها زۆریان تێدایە تەنانەت ڕۆژێک لە ڕۆژان بینیان لە ئامۆژگاریەکانی شت نەکردوێتەوە پاشان شتەکانت لەناو دەبرێن وەک کلیلەکانت کتێب و جانتاکەت پێڵاو و جلەکانت جاگەر کەس و کارەکەت باش بن ئەوە بۆتی دەکەنە خێر و سەدەقە لە دوای خۆت وە دڵنیابە کە دنیا دڵگران نابێت بۆت ڕەوڕەوەی جیهان و ئابۆریش ڕاناوەسێت و بەردەوام دەبێت ئیشەکەت کەسێکی تر پێی هەڵدەسێت ماڵ و سەروەت و سامانەکەت دەبێتە حەڵاڵی میراتگرەکانت تۆش لە دوای ئەوانە لێ پرسینەوەت لێ دەکرێت لەسەر ورد و درشتی خەم و پەژارە چەند جۆرێکن ئەو خەڵکی لە دوورەوە تۆیان دەناسی تەنها دەڵێن چەند گوناحە هاوڕەکانت دوای تۆ چەند کاژمێرێک خەمبار دەبن پاشان دەگەڕێنەوە بۆ گاڵتە و پێکەنینەکانیان خەمی قوڵ لە ماڵەوەیە کەس و کارەکەت هەفتەیەک دوو هەفتە و مانگێک خەمبار دەبن پاشان دەتکەنە ئەرشیفەوە چیرۆکت لە نێو خەڵکیدا کۆتایی پێهات پاشان وەست و هەڵنانی خەڵکی سوودی بۆت نابێت هەروەها زەمکردنیشیان زیانی بۆت نابێت چیرۆکی کۆتایی دەست پێدەکات چیت ئامادە کردو بۆ قەبرەکەت و ڕۆژی دواییت بەردەوام لە خوا بترسە و خەمی ڕەزامەندی خوات هەبێت و پێش بڕکێ بکە بۆ لێ خۆشببوونی و ڕەزامەندی خوای گەورە چونکە خوای گەورە هەمیشە و بەردەوام لێ خۆشببوو مهرەبانە خوایە کۆتا خێرمانکەی